وەڵاهی ئەو کەسەی ترسنۆک بێ هەتا مردن هەموو ڕۆژێکی مردنە ئەڵێ لە چی ئەترسی بۆ گەشبین نیت بۆ دنیای خۆت من نۆ شمشێر بەدەستمەوە شکاوە شوێنێک نییە لە گیانما لەت لەت نەبووبێ لە سەت شەڕا لە هەر سەتی براوە بوومەوە ئەوجاش لەسەر جێ ئەمرم لە چی ئەترسی عەزیزەکەم. خالیدی کوڕی وەلید بەسەرهاتێکی خۆی ئەگێڕێتەوە لە سەرەمەرگا ئەفەرمێ واللە ما فی جسمی موضع شبر الا فیه ضربە بسیف او طعنە برمح او رمیە بسهم ئەفەرمێ وەڵاهی یەک بستێ لە ژیانما نیە یەک بست ئاوا داینە ئاوا داینە ئاوا داینە یەک بستێک جێی چوار پەنجە لە گیانی خالیدی کوڕی وەلیدا نیە ئیلا یان شمشێرێکی پێکەوتووە لەتی کردووە یان لە دوورەوە ڕمحێکیان تێگردووە یان تیرێکیان پێوە ناوە یەک بستێک نەبووە لە گیانی ئەم کەڵە پیاوەی کە نووسراوە مزگەوتی خالیدی کوڕی وەلید خۆشەویستان ئەم پیاوە بەڕێزە ئەفەرمێ یەک بست نیە لە گیانی خالیدی کوڕی وەلید ئیلا پارچە پارچە بووە بەدەستی دوژمنان ئەم پیاوە بەڕێزە کسرت فی یده رضی اللە عنه تسعة اسیاف بەدەستی ئەو نۆ شمشێر شکاوە نۆ شمشێر بەدەستیەوە شکاوە نەک نۆ تفەنگ لە دەستی وەستابێت تفەنگی ئۆتۆماتیکی شمشێر پیاوی خۆی ئەوێ بچتە بەرامبەری چەقۆ تێگرێ و چەقۆی تێگری نۆ شمشێر بەدەستیەوە شکاوە سیف اللە المسلول شمشێری اللە بوو خالیدی کوڕی وەلید خاض مئة معرکە لە سەت شەڕا لە هەر سەتیا بردوویەتیەوە ئێستەش پیلانەکانی خالیدی کوڕی وەلید لە جەنگەکانا بەکار ئەهێنرێت سەت شەڕ تیایا براوە بی نەدۆڕێی نۆ شمشێر بەدەستەوە بشکێت ئینجا ئەفەرمێ وها انا ذا اموت علی فراشی کما یموت البعیر ئەڵێ دە ئەوەتا من لەسەر جێیش ئەمرم سبحان اللە ئینجا بەناوبانگە ئەم قسەیەی خالیدی کوڕی وەلید ئەفەرمێ الا فلا نامت اعین الجبناء ئەڵێ بەداخەوە چاوی ترسنۆک و جەبانەکان قەت ناچێتە یەک وەڵاهی ئەو کەسەی ترسنۆک بێ هەتا مردن هەموو ڕۆژێکی مردنە ئەڵێ لە چی ئەترسی بۆ گەشبین نیت بۆ دنیای خۆت من نۆ شمشێر بەدەستمەوە شکاوە شوێنێک نییە لە گیانما لەت لەت نەبووبێ لە سەت شەڕا لە هەر سەتی براوە بوومەوە ئەوجاش لەسەر جێ ئەمرم لە چی ئەترسی عەزیزەکەم لە چی ئەترسی بە ئەڵا قەرار بێ لە بانجێ بمری هەموو عالەم تەقەت لێ بکا نامری بە ئەڵا قەرار بێ بە فیشەک بمری سەت حیمایەت هەبێ لە ناو هەموو حەرەسەکان تۆ دێ فیشەکان نوسێتە سەر سنگ تۆ ئەمە فێری گەشبینیمانەکا. ئەم بەسەرهاتەی خالیدی کوڕی وەلید فێری ئەوەمانەکا کە ئەجەل دیاریکرا بۆت نایەتە پێشەوە و ناچێتە دواوە. بۆیە خوای پەروەردگاریش ئەفەرموێ، وما کان لنفس ان تموت الا باذن اللە، هیچ نەفسێک نییە ئیلا ئەبێ بە ئیزنی اللە بمرێت، کتابا مؤجلا، کاتەکەی دیاریکراوە. داواکەم لە خوای پەروەردگار وامان لێ بکا ئەم بەسەرهاتەی نۆ شمشێر شکانەکە و سەت شەڕی براوەی خالیدی کوڕی وەلید وامان لێ بکا نەترسین وامان لێ بکا لە داهاتووی خۆمان نەترسین خۆت تەسلیمی اللە کە سبحانە وتعالی ڕۆژێ تێر و ڕۆژێ برسی ڕۆژێ خەندە و ڕۆژێ گریان ڕۆژێ لەش ساغی و ڕۆژێ نەخۆشی کۆتایەکەشی گۆڕستان چاوەڕێمان ئەکا.